ئاریە گەرم جارە جۆت لە دەنگی ستۆدیۆیە سڵاو لێبێ دەنگ و باسی ئەم شەوی هەڵمەتی بانگەشەی هەڵبژاردنی لیستی 142 لە قەڵا سەربەرزەکەی چەمچەماڵەوە چییە؟ قەڵاکەی گۆڕان، قەڵانی لیپۆشەکە. دەست خۆش شیرازم کاتت باش ئەم کاتی بینەران کێنێن باش دیارە ئەم وەڵەزانی کە دەبینرێن بەشێکن لە گۆڕان خوازانی لە چەندین لیژنەدا لە سنووری چەمچەماڵ دابش کراون ئەم بەڕێزانە گۆڕان خوازانی ناحیەی شۆڕشن کە لەسەر لێوارەی ئەمڕۆوە دەستیان کردوتەوە بە نیلیپۆشکردنی شەقامەکان و هەڵمەتی دەرگا بە دەرگایان دەست کردووە. من نامێ خۆم زیادر قسەکەمچونلایەن بەڕێزانە ئێوەمان دوو نەناسانە لەسەر لێوارەی ئەمڕۆوە سەرخاڵی نیلیپۆشکردن و گەڕانی ماڵانن. ئەم ماندووبوونەتان لە پێناوی چییە؟ ئەم دڵسۆزیەوە لە پێناوی چییە؟ دەستان خۆش بێت. ئەم ماندووبوونە لە پێناوی ئەوە جارێکی تر مامۆستا و مۆزەف بە شەق نەدرێن، جارێکی تر ئەنفال ریفراندۆم نەکرێت بۆی نیوەی خاکی کوردستانە دەست بدرێت، بۆ ئەوەیە ڕوحی نەشیرا مستەفا شاد بێت. باز بۆ بەڕێزە بەڕێزێکە پێیان وەڵڵا من ئەم لیستەمان بێ ڕکابەر ئەم جارە ئینشەڵا سەرێخین و زۆر باشترە بێ لە جارەکان تریش. پێشوازی خەڵک چۆنە بۆ لیستی 142 زوتنەوەی گۆڕان؟ سەرەتا حەزەکەم سڵاوێک بنێرم بۆ گۆڕان خوازانی سەرجەم کوردستان. بەڕاستی ئەم جارەیان جیاوازە جارەکانی تر، گەنجان و لاوان و پیر و مامۆستا و هەموو چین و توێشەکان بە گرووتینێکەوە هاتوونەتە پێشەوە بۆ سەرخستنی لیستی گۆڕان. لێرەوە من مژدا ئەدەم بە خەڵکی کوردستان لە پایتەختی شەیدانەوە مژدەی سەرکەوتنی لیستی گۆڕان و بردنەوەی لیستی گۆڕان ڕاگەیەنین بە پشتیوانی خۆی گەورە. بەڵێ، گۆڕان خوازان بە هەمان گرووتینی هەڵبژاردنەکانی پێشوو بە خۆبەخشانە و بێماندوو بوون هەوڵی سەرخستنی لیستەکەی کاکە نەوادن. خەڵکی کوردستان گۆڕان بە بەدیلی یەکێتی و پارتی و ئەم حکومڕانیە ئێستا دەزانێت. بۆیە دەبێ بە هەمومان هەوڵی سەرخستنی لیستەکە بدەین و بۆ گۆڕانکاری لە وڵاتێ. هیچ هەست بە ماندووبوون ناکەم، لەبەرەوەی زۆر خۆشبەختم. پشتگیری لیستی یەکەکەم لیستی هەژارانە، پشتگیری لیستی یەکەکەم لیستی قانون جێبەجێەکە. زۆر خۆشبەختم، هەست بە ماندووبوون ناکەم، شانازیشی پێوەکەم شەو ڕەشەخەمە سەرێک بۆی ئەم لیستە سەرکەوی شەڵا سەری شەکەوێ و پشت بەخوا سەرکەوتن زۆر نزیکە. سپاس بۆ بەڕێزمان زۆر. بەڵێ، لە دوایین هەڵبژاردندا لە ناحیەی شۆڕێژ لە قەزای چەمچەماڵ کە پایتەختی شێدان و فەلکراوانە زۆرترین کەسکاری شێدان و فەلکراوانی لێیە، ڕژێ دەنگەکانی گۆڕان زۆر زیادی کرد. ئەمجارەش ئەوان وەکو جۆبیسی بوون بەڵێ نەوادن کە گۆڕان تاجی سەرکەوتن لەسەر بنیەوە بەردەوام بن لە گۆڕانکاری و سەرخستنی لیستی 142 بە دڵنیاییەوە. هاری سپاس. بە دڵنیاییەوە وا دەبێت جاهێزێکی سیاسی لە پایتەختی شەیدان و فانکراوانی ئەم کوردستانەوە ئەو گەنجە حەماسیانەی بەم نیوەشەوە لەسەر جادە بن بەنەبەرەیەکی دلێرانە هاوار کە نەیگۆڕێنەوە. بڵێ سەر نەکەوێت هەر لە ئێستەوە پیرۆزبایی سەرکەوتنی لیستی 142یان لێ بکە، لەبەرەوەی ئەوان لیستەکە سەردەخەن، ئەوان دەبێت پیرۆزبایی لە ئێمە بکەن. ئێمە بەوانەوە سەردەکەوین، حتما سەردەکەوین. جارێشکە سوپاس بۆ تۆ تیمە هونەرەکەت و گەنج